ئەمان جمانە لەم فێستیڤاڵەیە کولتور و ڕۆشنبیری شاری سلێمانی کە نازنای پایتەختی ڕۆشنبیری هەڵگرتووە بپارێزی و کارێک بکەین بەم چالاکیانە بەم ئەنجامدان و سازانی ئەم جۆرە فێستیڤاڵانە نەهێڵین ئەم نازناوە کاڵ بێتۆیە ئەم نازناوە بزر ببێ. ئەم شارە مێژوێکی دێرین و جوانی هەیە لە ڕووی کولتور و لە ڕووی ڕۆشنبیریەوە. ئەتوانم بڵێم زۆر پێشەنگە لە هێشتنەوەی کولتور و پاراستنی کولتور. ئەگەرچی هەندێک بە هەندێک بارودۆ خاتێ پەڕیوین بەڵام گرنگ ئەوەیە ئێستا ئێمە ئەو بەرپرسیارەتیمان هەبێ بتوانین کولتوری ئەم شارە بە جوانی بپارێزین. بەداریم کرۆلەن فێستیڤاڵە بە دروستکردنی مۆم بە چەندین شێوە بە چەندین دیزینی تایبەت هەنێکیان هەیە لە شێوەی بەدی ئافرەتە تەعبیر لە ناسکی و جوانی خانمانەکە، هەنێکمان هەیە شێوەی بەحری، هەنێک کەس حەزیان لە شتی بەحریە، بۆیە دیزینێکی تازەم دروست کردووە کە چەند پارچەیە مۆ من لە شێوەی بەحرن. هەنێکمان هەیە کوردەواریە، پیاڵە ژێر پیاڵەی کوردی کە مۆرکی کوردە، ئەمانەشمان دروست کردووە بە چەند شکل و شێوەیەکی جیاواز. هەنێ خانم حەزیان لە شتی چاوەزارە، بۆ نمونە چاوەزارمان بەکارهێناوە. بۆ هەنێکی کە هەنێ خانم حەزیان لێ ڕۆکی کارتوس لە ماڵەکانیان هەبێ، بۆیە من هەستاوم بە دروستکردنی بە گوڵ بە مۆم. I'm not gonna be.